بناوی خوای گور اسلاوتان لبید بینرانی برزو خوشویست به پی یاسا دبیت هاوجرنی پارلمانی کوردستان پیش ششینوی سالی داتو برای اوبزت بلام تاکویستا مسئله کارنکردنوی کمیسیونو همواری یاسای هاوجردن لمپرن لبردم برای چونی هاوجرنکان سبارت با کارکردنوی کمیسیون روها همواری یاسای هاوجرنی پارلمانی کوردستان لاینکان ناکوکیانیو تاکویستا نگشونه ترکوتن لبرنامه امرو سلسر آستان کانی بردم هالوجارنی پارلمانی کوردستانو مسئله همواری اسی هالوجارنو کارکردنوی کمیسیونی هالوجارنو راپرسی هریمی کوردستان دکین لگال ما لان سیاسی کانی هریمی کوردستان لسر شوازی کارکردنوی کمیسیونو همواری اسی هالوجارنی پارلمانی کوردستان ناکوکن لسر پرسی کارکردنوی کمیسیونی هالوجارنو همواری اسی هالوجارن سروکاتی پارلمانی کوردستان دو کوبونه رایوشکاری لگل فراکسیونکان انجام داو بلام تا استلانکان لسر هر دو پرسکر رگ نکوتون بو بروچونی حلب جاردنی پارلمانی کوردستان لسالی دهاتو ده ادبی انجمنی کمیسیارانی کمیسیونی حلب جاردنی هرم کاراب کریتو کن زیکی دو سال ماوی یاسایی بسر چوا لسر کارا کردنوی کمیسیون لانکان بونه تا دو برا هر یک لا کوملو یکیتیو گورانو یگرتو داواده کن کمیسیون وک خوی کارا بکریتو که استا لنو اندام پیگ دید. لو حالتش دا پارتی نتواند بطنیه انجامی حلب جاردنکان پسند کد. هرچی پارتی دیموکراتی کردستانیش داواده کن لسر بنمای حلب جاردنی 2018 اندامانی کمیسیون لنو اندامو بکریت 15 اندام. با اوی لگل پیکاتکان بتوانه انجامی حلب جاردن پسند کد. سبارت به همواری یاسای هلبژاردنەکانیش لایەنەکان دا بەش بوون بەسەر چەند بەرەیەکدا بەشێکیان داوا دەکەن هەرێمی کوردستان بکرێتە چوار بازنەو لیستی نیمچەکراوە پەیڕەو بکرێت بەشێکی کەمی لایەنەکانیش لەگەڵ ئەوەدان هەرێم یەک بازنەی هەلبژاردن بێ و لیستی داخراو پەیڕەو بکرێت ناکۆکیەکان لەبارەی هەمواری یاسای هەلبژاردن و کاراکردنەوەی کۆمیسیۆن لاکاتێکدایە بە پێی یاسا دەبێت تا پێش شەشی نوێی ساڵی داهاتوو هەڵبژاردنی خولی شەشەمی پەرلەمانی کوردستان بەڕێوە بچێت هەر بە پێی یاسا دەبێت کۆمیسیۆنی هەڵبژاردنەکان شەش مانگ پێش وادەی هەڵبژاردن بۆ بەڕێوەچوونی پرۆسەکە ڕابسپێردرێت زارکتر سلاوتان لبت بارزان بو قصه کرده سرم پرسام یه انداره رگل بارزان دکتر سعید کاکایی شهر زایبواری حلب جاردن و اندامی پیشوی انجمنی کمیسیارانی کمیسیونی حلب جاردن کانی عراق من کردوا لاولی ریشوا روپاگ احمد اندامی پارلمانی کوردستان لگل من دوید سپاسی هم دبون تن دکین یکاوی تو بخیر بکر سرطر لبارستان و دست پیپکین سبارد به مسئله برایتونی حلب جاردنی پارلمانی کوردستان ایسا دو هستن که سر پارلمانی کوردستان دو کوبنوی سروکاتی پارلمان و فراکسیونەکان کراوە لەبارەی کارکردنەوەی کۆمیسیۆن و هەمواری یاسای هەڵبژاردن بەڵام تاکو ئێستا ڕێکەوتن نەکراوە دەمەوێت بۆ چوونی بەڕێز بزانم لەبارەی کۆمیسیۆن کارکردنەوەی کۆمیسیۆن کە ماوەی دوو ساڵە بڵێین نزیکەی دوو ساڵە ماوەی یاسایی بەسەر چووە کە لەنێو کۆمیسیار پێک دێت ئێستا پێدوای دەبێت چۆن کارا بکرێتەوە بەڵێ پێش هەموو شتێک ئەڵبەتە هەموو پرۆسەیەکی سیاسی لە ژینگەیەکی یاخود لەناو سیستەمێکی دیموکراسیدا ئەگەر دیموکراسی بوونی هەبێ پێویست دەکا ئەو دەزگایەکی هەبێ کە پرسی هەڵبژاردن و ڕاپرسی و ئەمانە یەکلا بکاتەوە وەکو ئاگادارن و جەنەبیشت ئاماژەت بۆ کرد جێداخە دوو ساڵە بەسەر تەمەنی ئەنجومەنی کۆمیسیارانی کۆمیسیۆنی باڵای هەڵبژاردن و ڕاپرسیەکانی هەرێم بەسەر چووە کەواتە ئەم ئەنجومەنە شەرعیەتی نییە لە کارکردنا بۆیە پێویستەکە کارا بکرێتەوە ئالێتی کاراکردنی کۆمیسیۆن زۆرن مەسەلا ئەگەر بێت و بڕوانیتە دەستوری عێراق لەبەرەوەی ئێمە لە هەرێمە دەستوورمان نیە کەواتە ئەو دەستوری کە بەرقەرارە لە عێراق و لە هەرێمیشدا دەستوری عێراق لە دەستوری عێراق دەستنیشانی کردووە بۆ هەر سەد هەزار کەسێک پێویست دەکەن نوێنەرێک هەبێت باشە ئێمە دانیشتوانی هەرێمی کوردستان چەرێکن گریمان لە نێوان پێنج ملیۆن و نیو بۆ شەش ملیۆن بێت بڕۆ بۆ شەش ملیۆن و سەد و پەنجا هەزار کە دەکاتە شەست و یەک کورسی لە باشترین حاڵەتا دەکاتە شەست و یەک کورسی کەواتە
ام 105 کرسیه 105 کرسیه پیوسته که جاری کم کریتو ل 105 کم کریتو چونکی تو یاد پارلمانی کوردستان 111 کرسیه بلین به پی او 111 کرسیه 111 کرسیه اگر به پی جمعره دانشوان بیت دبیت کم کریتو بر رجی ل 105 بو چونکی ل دسوری عراق هات و بو هر 100000 کس یک حوالاتی یک پیوسته که نونری که بیت که وقتا دس و کوت مادمی هم دستور من نیه بن دستوری عراق برقراره بس بو چی ل کوردستان 111 پارلمانتر دان راو ببی بنمای یاسای یعنی بون هر 111 که دان راو پیوریگ نبو نجم ریدانی شوانه نه چک بلین اوند دان راو کاک حکیم جان چی پیوری کتبه ل دسالاتی که که پیدا وتره میدیوکراسی و تا دسالات نظام تفاهه با کلیه کشی دبیت سیستمی پروپوچ هیچو پوچ اوی که همانه ایم سیستمی که هیچو پوچه بو هیچو پوچه جاره به هیچ شوه یک ریز لیاسا نگرد جاره 30 سال لیره بناو حکومت یعنی برقراره حکومت یعنی هیا بلا نه انتوانی و دستوریک بو امهری ما بنوسنوا تا استا به هیچ ریسایک و به هیچ یاسایک کارو ارککانی حکومداری و دسالاتداری لیک جیانا کنوا نه زانن دسالاتداری واتا چی و حکومداری واتا چی دسالاتداری امان دسالاتکی انگرتوا بکسانی چی گمجو نزان بو کسانی گمجو نزان من خوم لشا خوابوما خلکانی کونه فیرار بونه لسر چتهی لسر دزی لسر ساختکاری لسر پیوکوشی حتو بو تا بناو بو تا پیش مرگا خلکانی چی شبون نشتما پرور بون کرد پرور بون خوبخت بون کاریان بو لبردنی زور استمی بعث کرد بلام اوی که امرو کد بالا دسته او خلک پیاو کوچانیه، او خالک جمجو، او خالک هیچو پوچانیه که دسالات کبری و دبن. لیره ده حکومداری تکهیه، حکومداری تکه اوی بومن ما تو پاش ماوی عقلیتی بعثه، پاش ماوی عقلیتی که نتوجری این کنه پرسته. هر فکری که اداری که هبو بیت ل فکری شمولیت او. وریانگرتو بوی او دستو پیانه. کل اداره دانی جمعه کانی حکم داری داعبونه چه بر ریوبری گشتیه جگری بر ریوبری گشتیه وکیل وزیره وزیره امانه هاتون ماونت ولد صلاته که ماونت ولد صلاته لبروی امانه جمجن آنی که حکم داری حزب کند دکن ولد لناود اداره د صلات دکن جمجن بوی هر چی پیویس بکه ل هیچو پوچ کن ل هیچ ل بر بو کن دین سرکار ریز لی اصلا نگرن ریز لی دستور نگرن بایه بکیفی خوی هر ریجه که که پیویستی ده که جاران 55 اندام پرلمان بید ایستا برزیان کردو تو با 111 پرلمان اگر کم بکریتو ایستا و برز پیش نازده که کم بکریتو پیش برز توری عراق بسره با آل بجاتین ده توی خولی ششنگ پرلمانی کروسان لسطو یانزا و باشاست باشاست و دو کرسی برگرانی درهش کم دکاته و؟ بگو من گرانی درهی کم دکاته و کوالیتی پرلمانیش؟ بگو من برگرانی درهی کم دکاته و پرتو بلاوی کم دکاته و بگو من هجمونی اوانی که حزب پشتیان دگریت و اوانی که خزمتی خلق ناکن تنها حزبی خزمتی حزبکی خوانو او کسانی که دستیان لپشت و خزمتی اوان دکن هجمونی اوانش کم دبیت و بوی تو خلکانی چی پسپور خلکانی چی شارزا لیاسا دانان دنیری تاوی نک خلکانی قوشمچی بید لقهاویش بید زمان پیس بید جنیو بشرفی امو او بدات و یا خود قعده چی بید بینیری تاوی سپاس کنم دواتر کنم اولای پرزلس سیستمی حال بجار نکو کارکنه و کمیسیونش یست باز دو کنزم اندومانی کمیسیاران زیاد بکره دگرم اولاد رو پاک خان سپاس بوان و دمونی برازی شد دمیو سرنزی اوش بزن سبارت به موضوعی کمیسیون دوائی لسری اصال بجار نکش قصده که این بس لو کبنوانی که کراون لپرلمانی کلوسان باتی گشتون لباره کارکنه و کمیسیون و بلای متمنه دانه و به اندامانی اندومانی کمیسیاران با اوی که حال بجاری پرلمان لکاتی خوی برای بسیتی بینکانی یو چین بله بنای خواهی گورو مهربان سرتا زور سپاس دستان خوش بکرک حکیم
بله سبارت به کمیسیون اما فراکسیونی کاملی دادگری و رأی حزب من دا دست سرکایتی پرلمان بنوسراوی فرمی که سبارت به کمیسیون یاسای هلبجاردون و هر وها پروژه دستور دیدگای کاملی اسلامی چونه اما سبارت به کمیسیون پیمانوا بود بو زوتر کمیسیون کارا بکرتو و دو سالا ماوی بسرچوا دبو دو ساله ایمه داوش من دسته سروکایتی کردوه که دبه دسته سروکایتی پرلمان او دستانه که سر به سروکایتی پرلمان وکو کمیسیونی بالا سر بخوی حال بجار نکن دیوانی چاودیری دارایی و دسته نزاها و دسته مافی مروف اوانه پرلمانی کردستان که ماویان بسر چوه اوانه دوباره حال بجار درین و دسته چینوی پیک بهندره بلان بدا خوا دسته سروکایتی پرلمان استا که تو تخوی و که ساله کم ترما بو هلبجاردنی پرلمانی کردستان ده و که کمیسیون بجورک لجورکان به کاری بکاتوا اماش دیدو تیروانینی فراکسیون کان جیاواز بو لباره کمیسیون و اما وک فراکسیونی کمالی دادگری پیمانوه که کمیسیونی بالای سر بخوی هلبجاردنی کان ده به سر بخو به و نابه اجنده حزب لوی رنگ بداتوا چون که دبه کمیسیونک به همو لعنکان باوریان پیه به چون که چوار سال جاره که هلبجاردن دکره ام کمیسیونه دیکه اگر من وکو حزبی خوم یا خود پارتی چی تر باوری با کمیسیونه نبه که واتا هلبجاردن نکره باشره چون که چوار سال جاره که خلق عملی بم چوار ساله با این وینری راست خینه خوی هلبجاره یا خود اوی که چوار سال بر لی استادنگی پیدا و نوین رایتی راستقینه خلچی نکردوه به استحالی بجیره دنگ بلان یک بدا که نوین رایتی راستقینه خلق دکه اگر او متمانه ای لانه کن با کمیسیون نان به او حال بجاردن هیچ سوده چی نبه لحرمی کنستان باشه رو پا خان و یک اگل خاله گرنگ کانی تر اوی اکا بله هیچ لانه نبه لنه و کمیسیون زوری نبه هیچ لانه باشه چون که هر لانه که باز لو بکا بیوه زوری نیگ لناو کمیسیون هاوشوی لیجنکانی پرلمان پیگ بهنه او ناکریو نابی چون که متمانی خلکو دنگ درو لعنکان با کمیسیون نامینه و هلبجاردن هیچ ارزشی چی نابی باشه سبارت بوی که او لگلاو دن کمیسیون هر بلان نو کمیسیار بی که استا وک خوی کارا بکریتوا یعنی بوچونی او بطایبتی فراکسیون که خوتن لگال زیاد کردنی اندامانی انجمنی کمیسیارانی؟ بله خوی دیاره ایستا اندامانی انجمنی کمیسیاران بشه چی لزیکان یا خالی و بطالا هیانه به هوی اوی که کتی دوائی کردو و هشیانه لپوستکی نماو دبه اوانه پوستکان و زیکان یا پر بکریتوا و اما وک فراکسیونی کاملی دادگری پیمانوایا چون که کاتکی درنگا و نو مانگیگ ماوا با حلب جاردن به پیستی دزانین که که او کمیسیونی استا هیا به پی او یاسای خوی که خولیگ دتواندره بای دریج بکره توا او ماوی که پیویست بای حلب جاردن بکره او کمیسیونی بی که ولی پرلمانی کردستان ماوکی با دریج بکره توا چون که کاتکی درنگا و نتوانین استا لعنکان بگن سازانه که چون کمیسیونی هلبجارنو لپارلمانی کردستان بو اوی که هلبجارنی پارلمانی کردستان لکاتی خوی انجام بدره ببه دوا کوتن بو پیویست ام کمیسیونی استا هلبجاردنی کردستان برای و ببات و لباره یاسای هلبجاردنیش دیدگای کمالی دادگری لداتو که پرسیارکان دکی دی خمرو بلام یکی اگل مبررکان بوی که کمیسیون ام هلبجاردنه که ام هلبجاردن برای او ببات ویا بخوی سرپرشتی ام هلبجاردن بکاتو بی کد اوه که کاتکی بسرچوا بلام پیویستی شا ام کمیسیونش سود لطوماری دنگدرانی کمیسیونی عراق ور بگره و بتایبد او دنگدانی که استای پیک راوا دوی اوه که لناوی مردوان و هر وحنای دوباره پاک دکریتاوا باشه زور باشه بس استاب اگر بوچونی لینکان چه لگلو دا که اندامانی انجمنی کمیسیاران زیاد بکرین و بکرین چند و اولیان نای کامانن که استا لگل او دان که هرنو کمیسیارا که خواهم بمین نوا و متمانه دوباره لپرلمان ده به متمانه پی بدره تاو؟ بله خوی به پی یاسا ده به لپرلمان متمانه هم پی بدره بلا هم هنده گلین باز دو دکن که جماره کمیسیارا کم بکره تا یازده کمیسیار و هنده گلین باز دو دکن که ده به هلبجارنی و خود یا خود در انجامی هلبجارنی 2018 بکره تا پیور
بۆ ئەوەی کۆمسیۆنی پێکارە بکرێتەوە یاخود کۆمسیۆنی پێ هەڵبژێردرێتەوە. ئەمەش بەڕاستی ناکرێ بکرێتە پێوەر چونکە هەموو دەستەیەك یاخود لەناو حکوومەتیش بە پێوەری هەڵبژاردن بێ یاخود بە زۆرینە بێ نابێ کۆمسیۆن چونکە کۆمسیۆن دەبێ کۆمسیۆنێک بێ هەموو لایەنەکان سیقەیان پێبووە متمانەیان پێبێ کە سەرپەرشتی هەڵبژاردنێکی نەزیه دەکەن. بۆیە پێم وایە زۆرینەی لایەنە ئۆپۆزیسیۆنەکان بەوە ڕازی نین کە پێوەری هەڵبژاردنی ئەنجامی هەڵبژاردنی 2013 بکرێتە پێوەر لایەنێک تێیدا لەگەڵ پێکاتەکان تێیدا زۆرینە بێ لایەنەکانی تر بە هەمویان نەتوانن دیفاع لە بەرژەوەندەکان و دەنگدەرانی خۆیان بکەن. خۆی لە ئەساسدا دەبێ کۆمسیۆن بەڕاستی سەربەخۆ بێ، نابێ کۆمسیۆن سەر بە هیچ لایەنێک بێ. بەڵام لە هەڵبژاردنی ڕابردوو بینیمان کە هەژمونی حیزبی لە دواساتەکانی هەڵبژاردن هەژمونی حیزبی خەریک بوو زاڵ بێ بەسەر کۆمسیۆن، بۆیە ناکرێ دەستەی بەتایبەت ئەو دەستەیە کە کۆمسیۆنی باڵا سەربەخۆی هەڵبژاردنەکانە سەر بە هیچ لایەنێک بێ و هەڵبژاردن بکرێتە ئەنجامی هەڵبژاردن بکرێتە پێوەر، چونکە ئەگەر ئەنجامی هەڵبژاردن بکرێتە پێوەر و هەروە چەروەک چۆن لیژنەکانی پەرلەمانی کوردستان و پەرلەمانی کوردستان زۆرینەیەک تێیدا هەیە یاسایەکان ئەوانەی کە لە بەرژەوەندی خەڵکن لەبەر ئەوەی کە زۆرینەیەک ڕێگرە ناتواندرێت دەربکرێ، نابێ کۆمسیۆن وابێ و پێکهاتەکەی بەو جۆرە بێ. نۆ کۆمسیاریش بەڕێی دیدگای کۆمەڵی دادگەری پێم وایە کیفایەتە، چونکە بەشەکانی ناو کۆمسیۆن دیاری کراون و بەپێی بەشەکان کۆمسیۆن دانراوە. باشە، زۆر بە کورتی دواییش دەگەرە مراد. بەس ئێستا باز لەوە دەکەوە دروستە کۆمەڵ یەکگرتووی یەکێتی گۆڕان لەگەڵ ئەو دان کۆمسیۆنەکە ئێستا و خۆی بمێنێتەوە و پارتی دەوێت کورسیەکان زیاد بکرێت لەگەڵ پێکاتەکان دروستەوە؟ نەخێرەوە دروست نییە. پێکاتەکان ئێستاش لە ناو کۆمسیۆن پێم وایە پێکاتەکان وجودیان هەیە کە بەسەر بەخۆیش بێ. پێم وایە لە ناو کۆمسیارەکان پێکاتەی مەسیحی تێدایە و هەروەها تورکمانیشی تێدایە، بۆیە ناکرێت دیسانەوە کورسی پێکاتە بە بیانووی ئەوەی کە وجودیان هەیە، مەش دەڵێن وجودیان هەیە زیاد بکرێت، بەڵام لە بەرژۆندی لایەنێک بەکار بهێنرێت. بەڵێ، مەبەسمەوە بوو ئێستا بەس پارتی داوای دەکات ئەنجومەنی کۆمسیاران زیاد بکرێت. بەڵێ، خۆی لەو کۆبوونەوەی کە ئێمە کردمان بەڕوونی ئاماژەیان بەوە نەکرد کە ژمارە کورسیەکانی کۆمسیۆن زیاد بکرێ، بەڵام لەولاولولا ئێمە دەیبیستین کە داوا دەکەن ژمارە زیاد بکرێت. بەڵام لەو کۆبوونەوەی من گوێبیستیەوە نەبووم کە باسیەوە بکەن ژمارە کورسیەکانی کۆمسیاران زیاد بکرێت. سوپاس دەکەم کاکتۆر گرێمولای بەرز لەسەر ئەنجومەنی کۆمسیاران لە هەرێم پرسیار بکەین سەبارەت بەوەی کە ئێستا لە نۆ کۆمسیار پێک دێت. بڵێن سێ پارتی و دوو یەکێتی و دوو گۆڕان و یەک کۆمەڵ و یەک یەکگرتوو کە نۆ کۆمسیارن پێکاتەکانیش بڵێن یەک کورسیان هەیە، نۆ کۆمسیارن کەس تێیدا زۆرینە نیە. پێ دوایە وە خۆی بمێنێتەوە باشترە یاخود کورسیەکانی زیاد بکرێن کۆمیسیۆنی ئێستا هەرێم مەوەسم کە ماوەکەشی بەسەر چۆ دەوێت پەرلەمان دووبارە متمانەیان پێ بداتەوە. کاکاکیم جوان، دەمخۆش تۆ زۆر بە جوانی ژمارەی کۆمسیارەکانت جیا کردەوە لەسەر ئەساسی حزبی. مادەمێ لەسەر ئەم ئەساسی حزبی ئەم کۆمسیارانە بوونییان هەیە لەوێدا کەواتە عیب نییە بۆ ئێمە بڵین ئەمە کۆمسیۆنێکی سەربەخۆیە. سەربەخۆچی کاتێکە ئەم سێ کۆمسیاری سەر بە پارتی بێ، دوانی سەر بە یەکێتی بێ، دوانی سەر بە گۆڕان بێ، یەکی سەر بە کۆمەڵ بێ، یەکی سەر بە یەکگرتوو بێ، یەکیشیان سەر بە پێکاتەکان بێ، ئەمە کەی سەربەخۆیە؟ کەی بێلایەنیە؟ کەواتە ئەم کۆمسیۆنەی کە ئێستا هەیە حزبیە، هەر پەرداختێکی هەبێت، هەر پەرداخت مەبەسم لێرە بەرهەمێکی هەبێت بەرهەمەکەی حزبیە بۆ مەبەستی لایەنێکی باڵادەست دەست ڕۆشتوو لە ناو دەسەڵاتە ئاکامەکان یەکلاەوە. باش ئێستا لە خولی پێشوو بڵێن زۆرینەی تیانە لە کۆمسیۆنەکە لە کۆتا ساتەکان بڵێن هەڵبژاردن بۆ زۆرینەکەی پارتی کەڵگایە سێ ئەندامی هەبێت یا گۆڕان دوو ئەندامی هەبێت کە یەک کورسیشی نەیەنە لە هەڵبژاردنی ئەنجومەنی نوێنەرانی عێراق لە دو هەڵبژاردنە یا یەکێتی کورسیەکانی کەم بووە ئەخر بۆ نۆ ئەندام دەبێت کەم بکرێتەوە. مەبەست دەبێت کەم بکرێتەوە لایەنی خواستەیە داوا دەکرێت زیاد بکرێت. ئەخر ئەو داوایە خۆی لە هیچ و پوچیەوەیە لە نەگەمژەییەوە لە نەزانیەوەیە کاکە جان.
لنزانی ولی تنها گیشتن اویه که نگن لیاسا ما بس لیاسا کمیسیونی ایره کمیسیون با با نمونه بودن مو لکانادا نمونه بودن مو لکانادا کمیسیون یه ازانی اندامانی کمیسیاران انجمنی کمیسیاران چند کسی؟ چند کسی؟ سه کسی. سه کسی. 35 میلیون کانادی هیا 28 میلیون دنگدری کانادی هیا تنها سه کسی لگل دو جیگر بو سروکو بو اداره این اداره هلب جاردن یعنی کوی گشتیان با دو جیگرکا و دکاتا پینچ کس باشه بو ایمه 6 میلیونین پینچ کس مان نبه که که او پینچ کس نه بو حد کس مان نبه وره لبری اوی سیانی بو پارتی بی دوانی بو یکیتی و دوان بو گران و یک بو کامل و یک بو یک گرتو یکی بو پیکاتا کن وره بابی که نبمشه بمشه و دابشی کن دو دادور دو پسپور لبواری پسپور و شارزای لبواری حلب جارد نکن یکی که اداری یکی که یاسایی دکاتا شش بی که حود یکی که این توانای مروی تواهو بلم حود کسا دوانی آفرد بی لکروسان پیدوی دستات خوی رازی ده بی اگر بانمون دادور بی نازانم شارزای حلب جاردن بی سر به دست آوردن میره گذاه کمیسیون که دروز بی؟ نه رگان آدن حتما بوچی چونکی لیاساتی نگن رز لحولاتی دن نگرند تا چی حولاتی هپرون به هپرون دکل لکرامتی دادن لحیسیتی دادن اقلی لقالب دادن هزی ل ل این پرتوازه دکن اگر امانه ل مفهوم یاسا و سیاست تیابگن دبی بپی هاوچرخیانه بیرکنوا مدرنانه دیموکراسیانه بیرکنوا که پیویز زکالب که او پینج اندامنه بیکنه حود کمی کنوا دهات کم خرجکان کم تر دبیتوا که کمیشتان کرده و لسر اساسی پیشه لسر اساسی دستپاچی آلیان بجرد نک لسر اساسی حزبی سبارد به توماری دنگ دره پیشتر لکروسانه پشت به توماری بیومتری وزارتی بازرگانی بستر او با هلب جارین 2000 وجه پارلمانی کردستان پیدوی او ماوی که ماوی سبب پیاسه دلن تا پیش ششینوی سالی دهاتو دوی هلب جارنه که برای اپسی کمیسیون ده توانه توماری که دنگ دارنی پاگ یا خود پیش بسی ببسته بونمونه کمیسیون او بجارده لبرده سایا بو اگر بی تو پروانی تا داتای دنگ دارن وانی که با انجمنی نونرانی عراق بکار هین را کمیسیون دتوانه لانجمنی نونرانی لکمیسیونی بالای سربخوی حلب جاردنکانی عراق دعواب کرد او داتانه بکار بینید بس کمیسیون پیدا حکومت عراق اگر دعواکاری کی واهبه؟ بله بله دیداد دیداد کمیسیون دبی او یعنی مولت ورگرید لکمیسیونی عراق با بکار هینانی این لیستی دنگ دارن او تو مارا باشتره به ای وزارتی بازرگانی؟ او تو مارا زور پاکت رو تا رجه لسطع نواتو پینج درستره لوی که لحریم ها هیه لحریم که که ایمه دنگ در معنی های ایرانیه دنگ در معنی های خلقی سوریه هیه دنگ در معنی های خلقی ترکیه هیه دنگ در معنی های تنانت خلقی نوچه جناکو ککانو تنانت دنگ در ایش معنی های آواره عربه دنگ بولانه کانه داد او تو ماری که هیه لحری ما تو ماری چی پاک نیه تو ماری چی پر لگ تمومجو حالیه بایه پیویسته که بگرن و با او تو ماری که لبغدا هیه او تو ماره بکار بینن هر بونمونه بپی او تو ماری که لبغدا هیه توان را لحو لیرا 2347 پنجموری دوباره بجیرد آوانه که دو جردن یانده آوانه که دو جردن یانده چونکی این داتاکانی عراق یک تواوا دو براوردی پنجموریان کرد لبراوردی پنجمور ام جماره درچو آیا ازانی امر رجی لسطع چنی تزویره لسطع هفتاو یک چونکی لکوی لهمو عراقا 3081 دن پنجمور دوباره ببوا لو 3081 2347 له لير بو كواتا او د صلاتي كدوي جمار كان زياد بكات ما بستي اويا قرغي كوميسيون بكات بو خوي و بو اوي بتواني جاري كي تر تزوير او تزوير بكات كلا هوليرا ماني رابردو كردي كلا 2008 2018 كردي خلق چی دی پیویست نکه بیدنگ بی
خلق دبی بیت سر جاده دبی با نک با خوب شدن بلکو با بایکوت بلکو با چی بیادن من گرتن ما بسه من با عصیان عصیانی مدنی بله من گرتن مست دامو دزگا کنه دامو دزگا کن داخلیت قطاب خانه کن داخلیت شقام کن داخلیت عصیانی مدنی نک ایز نک اوی کل بغار ریده عصیانی مدنی بکرید ام حکمتا ناچار دبیت ملکش دبیت چونکه هیچ نازانه هیچ کوچه ملکش دبیت رز لی عصا بکرید رز لی حوط لاتی بکرید سپاستکم خواهی طور روپاک خان سبارد به هەمواری یاسای هەڵبژاردن لایەنەکان چۆن گفتوگویان کردووە خۆتان لەگەڵ چیدان سەبارەت بە هەمواری ئەوەی کە یاسای هەڵبژاردنی پەرلەمانی کوردستان هەموار بکرێتەوە کوێی هەموار بکرێتەوە یاخود بله دواتر دگرین ولای اروپا خاندیار لگال من نمایه که دکتر سبارت به مسئله سیستمی حل بچردن است به شکل لعنه کن لگال سیستمی نیمچکر آوردن به شکل کن لگال داخل آوردن یا خود لب بعض نش پیوسته کردن بکری بچن بعض نو یا خود داری یک بعض نبی من پیام وای یک بعض نی لقازانجی اول لعنه نی کل دسالات یعنی دسوی و حکم داری دکن باشتر وایە وەکو چۆن لە عێراقا لایەنی کەمیان هەڵبژارد لەسەر ئەساسی کۆتەی ژنان ئەگەر نەتوانن بازنەکان دابەشکەنە فرەبازنەیی سیستەمی فرەبازنەیی بەکاربێنن بەوەی کە بەپێی چڕی دانیشتوان بۆ هەر سەد هەزار کەسێک میۆنەرێکە بێت ئەگەر نەتوانن ئەوە بکەن خۆ دەتوانن بەپێی کۆتایی ژنان بازنەکان دابەش بکەن ئەمە یەک دووەم زۆرێک لەوانەیە کە من جاران دەموت ئەم فرەبازنەیی و سیستەمی براوی یەکەم لە قازانجی کوردە نەک حزبەکان دەیانوت نەخێر ئەمە لە قازانجی حزبەکانە لە قازانجی کوردە بۆ عێراق مابەست بۆ عێراق و تەنانەت بۆ هەرێمیش فەرموو ئەو حزبانەی کە بوونە شێریکە دز چوونە ناو دەسەڵاتەوە بۆ پۆست و پلە و پایە چیان لێ هات دەنگەکانیان بۆ چۆن ڕۆشت نەما باش ئەوانەی کە هێز و چەکیان بەدەستەوە بوو نەمان بۆ چونکی یەک لە یاساکە تێنەگەیشتن دوو کاری پوختەیان نەکرد بۆ ئەوەی بتوانن دەنگدەرانیان بەس ئێستا بۆ کوردستان ئێستا چوار پارێزگایە لانی کەم پێ دوای دەبێت بکرێتە چوار بازنە بۆ کوردستان ئەگەر وەک ئەوەی عێراقی زۆر بڵێن بچوک چوار بازنە هێشتا کەمە کاک حەکیم هێشتا کەمە لایەنی کەم دەبێت بکرێتە دوانزە بازنە بۆچی دەڵێم دوانزە بازنە ژمارەی عێراقت مابەسێ بەپێی کۆتای ژنان بەپێی کۆتای ژنان دەبێت بەپێی کۆتای ژنان دابەش بکرێت ئەگەر نا بەپێی یاساکە دەبێت بۆ هەر سەد هەزار دەنگدەرێک نوێنەرێکە بێت یعنی بازنەکان دابەش بکرێن بەپێی ڕێژەی چڕی ڕێژەی دانیشتوان باش بەس سوودی چیە ئەگەر ئێستا بڵێن جیاوازێکە چیە کوردستانێک بازنە بێ زیانی وەکو خەڵک وەکو دەنگدەر بەڵ کوردستان یەک بازنە بێ ئەمڕۆکە پارتی دیموکراتی کوردستان کە 45 کورسی هەیە ئەگەرێکی زۆر هەیە 45 کورسەکەی بکاتە 55 کورسی باش ئەگەر فرەباز نەبێ فرەباز نەبێ ئەگەری ئەو 45 کورسی دابەزێتەوە بۆ سی کورسی باش ئەی بۆ لایەنەکانی تریش بۆ لایەنەکانی تریش بەپێی جەماوەری خۆیان و بەپێی دەنگدەری خۆیان ڕێژەی کورسیەکانیان ئاڵۆگۆڕی بەسەرا دەبێت و ڕەونەقێکی دیموکراسی دەدات بە پرۆسە هەڵبژاردنەکە بەڵام ئەگەر یەک باز نەبێ و داخراو بێت و نیمچە داخراو بێت ئەوە دەستی لێ بشۆ ئەوە هەر هەما قەوانەیە دووبارە دەبێت سوپاس دەکەم بەڵە بینیرانی بەرز ناوبڕێکی کورت و دەگرێنە وڵاتان لەگەڵمان بێننا تاکەبریکاری تۆڕی میدیایی کۆمەڵ بۆ بەرهەمهێنان و بڵاوکردنەوەی ڕێکلام یەکێک لە خواردنەکانی سفری کوردی برنجی ڕووبهەنارە خواردنێکی زۆر بەچێژ و بەتامە چەندی لێ بخۆی لێی تێر ناخۆی برنجی ڕووبهەنار زۆر خۆشە خۆشترە بێت ئەگەر برنجەکەی برنجی مەحموود بێت برنجی مەحموود
کام شیر باشترینه با کورپکم؟ شیری دایک باشترین و پرزراوترین سرچاوی خوراکیه با کورپکت. بلام لحن دیگ برده دایکان نتوانن شیری خویندن به منطلقانیان. بای من پیشنیاری شیری کنفیلاک دکم و کتاک جگروی شیری دایکان. کللین فونتیرا و برهم دهن ری که شرزایی زیادر لپنجا سالیان هیلو بوارده. ایا کنفیلاک گنجا با گشه کورپکم؟ با دلنیایی و کنفیلاک سرجم سرچاو گرینگکانی خوراکی تیایا با گشه سرشتی مندالو به هزبونی محصول کود چاو اسکو گشه کردنی که اصایی مشک اتوانی نمونه که تاقیب کنوا؟ بیگو من ایو دتوانن نمونه شیری کنفیلاک تاقیب کنوا و انجام سرسره نرکانی ببینن شیری کنفیلاک تاکه شیری جگروا دوی شیری دایکن دولمنده با اومیگا 3، آسن، کولین و ویتامین و کنزاکان و سرجم سرچاو خوراکی گرینگکانی گشه کورپلا کنفیلاک یکم شیر دوی شیری دایک کارگی اوی سلیمانی با های کوالیتی برزکی و اوازازگرقی یکبین کارگی لعراق ده که بر همکانی لعروپا و امارات بردستن بونی کمترین بری سودیوم و نبونی نیتراد لعاوی بر رادی سلیمانی و یکردو ببی تخاونی حود بر ونمی جیانی و یادواتی اوی بر رادی سلیمانی دولنه ای زیاده تندرستی باشده کارگی اوی سلیمانی توپ آرت تا کبریکاری توری میدیایی کومل با برهم هنان و بلاو کرنوی رکلام زرک تر سلاوتان لبت بین رای برس روپاک خان بگرین اولای برس سبارت با تیبین اکانی و لسر همواری آسای عال بجار نکن تیبین اک تانه و تانه و کدوسان چند باز نبه و سیستم که کراو به داخراو به بچونی خودتان چی لسر او پرس بله، بوتونی ما پیمانوای د به حلبجارنی کروستان لوا د خو انجام بدره و امانه به تنریته کر خله چی پرلمانی سالک بویدریش بکریتو هر له سال 1995 یا صدرش کردنوی خولی پرلمانی کردستان درت شو هتا کو 2017 دیسان سالک دریش کراوتو اما لم خولی پرلمان براستی امن نریته دیسان و دوباره نکریتو حلبجاردن لکاتی خو بکری ولی اسا حلبجاردن روجی حلبجاردن بدیاری کرایو بنوسرت هاو شوی دستوری کوماری عراق کوان دستوریان هه بلا ما لهرم دستور مانیه بویا کله دستور نوسراوا چوار سال زاریک ریک واده حلبجاردن دیاری کراو دکره اما پیمانوا روجی حلبجاردن بنوسره و مانگ کی مانگی لمانگی ددا هر چوار سال زاریک لمانگی ددا بنمونه حلبجاردن پرلمانی کردستان انجام ددره بوی لانه کانیش بگر مگرتر نونرایتی خالد شریمی کردستان بکنو او برنامه سیاسی هیانا بیکن و زیاتر خزمت بخلق بکنو و حکومتیش او کارنامه ای که لبردن پرلمان خستویتی رو با چوار ساله ناکره ساله اک باید ریش بکریتو هریمی کردستان بکریتا چوار بازنه و دیدگای کاملی دادگریه بگویری محافظات و پارزگاکان هر پارزگای اک بازنه چی حلب جاردن به و هر واحد حلب جاردن با پی سیستمی لیستی کراوی سنوردار نیمتا کراو انزام بدره اما لوانه لولا جو من لبه که حزبی تر یا خود لعنی تر داله براو لیستی داخراو بروین بلا اما تروانی نیکومالی دادگری با زورانیه پیمانوه اما پاشکشه لپروسی دیموکراسی و دبه کاندید دور ببینه نک هر حزب چه پی خوش بو او دابنه و جمعره اندامانی پرلمان و کرسیکانی پرلمان کم بکریته و دیدگای کمالی دادگری بمجاره که لسر بنما یک کرسی پرلمانی نوین رایتی 100,000 کز لدانشتوانی هرم بکات بمش رجه چی برتاو لکرسیکانی پرلمانی کردستان کم دبیته و پیمانوه او رجه کرسی زوره و با تبرگرانی لسر خلچی هرمی کردستان اگر نوینرایتی راستقینه خلچی هرمی کردستان بکا با 51 کس پیمانوه دتوان نوینرایتی چی راستقینه خلچی هرمی کردستان بکن هر وکول دستوری عراقی ماده 49 آماجه با کراوه که رجی دانشتوان کراوه تا پیور با کرسی چی پرلمانی پیمانوه دبیل اصای حلب جاردن امش آماجه پی بکره و او توماری که استر لین کمیسیونی بالای سر بخوی حلبجاردنکانی هرمی کردستانه زیاتر ل 3 میلیون دنگدر
هەیە لە هەرێمی کوردستان بەڵام ژمارەی دانیشتوان تا ئێستا چونکە ئامار نەکراوە بەڵام بەمەزەندە 6 میلیۆن کەسە بۆیە پێویستە لەسەر بنەمای ژمارەی دانیشتوان کورسیەکانی پەرلەمانی کوردستان دابندرێت و هەروەها کۆتای پێکهاتەکان بەڕاستی ئێمە بابەتێک بوو کە ئێمە باسمان کرد پێکهاتەکان تۆمارێکی تایبەت بە خۆیان هەبێ و پێکهاتەکان ئەوە داواکاری بەشێکی پێکهاتەکان ئەوانەی کە نوێنەری شیان نییە لە پەرلەمانی کوردستان داواکاریان ئەوەیە کە تۆماری تایبەت بە خۆیانیان هەبێ و هەروەها پێکهاتەکان تەنها خۆیان دەنگ بە خۆیان بدەن چونکە ئەمە بەڕاستی تەعبیر دەبێت لە نوێنەرایەتی کردنی پێکهاتەی خۆیان نەوەک لە بڕیارەکان یاخود ڕێنمایی لە حیزبێکی دیاریکرا وەربگرن و ژمارەی کورسیەکانی شیان کەم بکرێتەوە لە عێراق زیاتر لە 300 کورسی پەرلەمانی هەیە بەڵام نوێنەرایەتی پێکهاتەکان 9 کورسی پەرلەمانیە کەچی ئێمە 111 کورسی پەرلەمانیمان هەیە 11 کورسی پەرلەمانی بۆ پێکهاتەکانە و لە قانونی ساڵی 1992 قانونی ژمارەیەک ئاماژە بە ڕێژەی پێکهاتەکان کراوە کە 5 کورسی پەرلەمانیان هەیە بەڵام دواتر کە هەموار کراوەتەوە 6 کورسیان بۆ زیاد کراوە ئێمە پێمان وایە بەگوێرەی تۆماری دەنگدەرانیان و هەروەها کە دەنگدەریان تایبەت دەنگدەریان دەنگ بە خۆیان بدەن بەگوێرەی ئەو ڕێژەی کە هەیە نام کورسیەکانیان کەم بکرێتەوە و تێڕوانینی دیدگای کۆمەڵی دادگەری وایە کە تۆماری دەنگدەرانی عێراق بکرێتە بنەما بۆ هەرێم بەڵام ماوەیەک بدرێتە کۆمیسیۆنی باڵای سەربەخۆی هەڵبژاردنەکانی هەرێم کە پاکی کاتەوە لە ناوی مردوان و ناوی دووبارە و ئەو زانیاری ئێمە بەدەستمان گەیشتووە تۆماری دەنگدەرانی عێراق ئەوەی کە هەڵبژاردنی ئەم ساڵی پێکرا ئەو تۆمارە لەگەڵ ئەوەی کۆمیسیۆنی باڵای سەربەخۆی هەڵبژاردنەکان کۆمیسیۆنی باڵای سەربەخۆی هەڵبژاردنەکان 150,000 دەنگدەری زیاترە لەو تۆمارەی ئێستای عێراق ئەمەش دەرخەری ئەوەیە گومان لە لایلایەنەکانی ئۆپۆزیسیۆن دروست دەکات کە ئەو 150,000 دەنگدەرە یەکلابوو بنەوە یاخود حیزبی دەسەڵات بۆ خۆی بەکاری هێنابن بۆ دەنگدان بۆیە ماوەیەک بیدرێتە کۆمیسیۆنی باڵای سەربەخۆی هەڵبژاردنەکان کە تۆماری دەنگدەران لە کۆمیسیۆنی باڵای سەربەخۆی هەڵبژاردنەکانی عێراق وەربگرێ و هەروەها پاکی کاتەوە لە ناوی دووبارە و ناوی مردوان و تۆماری دەنگدانی تایبەت پێم وایە ئەم دەنگدانی تایبەت تەنها ئەوانە دەنگ بدەن کە لەو ڕۆژەدا لە ئەرگدان کە ژمارەیان 15,000 کەسە ئەگینا ڕێژەی گشتی دەنگدان و دەنگدەران لە دەنگدانی گشتیدا دەنگ بدەن چونکە ئەمەش پێم وایە کە تێبینی زۆر لەسەر دەنگدانی تایبەت هەیە لە هەرێمی کوردستان کە چەند دەنگدان بووە بەو جۆرە دەنگدانی تایبەت ڕێژەیەکی زۆر دەنگیان داوە تەنها ئەوەی لە ئەرگدایە لەو ڕۆژەدا دەنگ بدات ئەوەی تر لەگەڵ دەنگدانی گشتی دەنگ بدات ئەوە کۆی تێڕوانینەکانی کۆمەڵی دادگەریە بۆ یاسای هەڵبژاردن و وردەکاریش دواتر کەوتینە ناو مناقەشات دەچینە ناو وردەکاریەکان باشە بە سەبارەت بە هەمواری یاساکە ئێستا هەموو لایەنەکان هاوڕن لەسەر هەموارەکە یاخود ناکۆکی هەیە یعنی دەرفەت ماوە بۆ یاساکە هەموار بکرێتەوە بەڵێ دەرفەت ماوە یاسا دەتوانێت لە ماوە یەک مانگ هەموار بکرێتەوە و هەموارکردنەوەی یاسا کارێکی زۆر ئاسانە لە پەرلەمانی کوردستان بەڵام هەموو لایەنێک لەسەر ئەوە کۆک نین کە یاسایەکە هەموار بکرێتەوە بە نمونە فراکسیۆنی پارتی دیموکراتی کوردستان داوای ئەوەی کرد کە یاساکە هەموار نەکرێتەوە و هەروەها پێکهاتەکانیش داوای ئەوەیان کرد کە یاساکە هەموار نەکرێتەوە باش ئەی لایەنەکانی تر لەگەڵ ئەوەدان هەموار بکرێتەوە یاخودەوە دەچێتە سەر یاخود ئەو ناکۆکی کە لەبارەی کۆمیسیۆنیشی لەبارەی یاسای هەڵبژاردنەکان نابێتەوە کاریەوەی کە هەڵبژاردنەکە دوا بخرێ ئێستا لەبارەی کۆمیسیۆن و ناکۆکر لەبارەی یاسای هەڵبژاردنەوە بەڕاستی لایەنەکانی پێکهێنەری حکوومەت یاخود دەتوانم بڵێم لایەنەکانی دەسەڵات ئەگەر بیانەوێ عەرقەلە دروست بکەنەوە دروستی دەکەن و هەزار بیان و دەهێننەوە ئەگەر نا ئێمە دەمانگمان ماوە بۆ هەڵبژاردنی پەرلەمانی کوردستان ئەگەر یاسایەک بیانەوێ بە نمونە یاسای سەرۆکایەتی هەرێم 20 ڕۆژی پێنەچووکە یاساکەیان هەموار کردووە دەنجشیان پێدا لە پەرلەمانی کوردستان ئەگەر بیانەوێ کات لەبەردەم ماوە
هم کمیسیون در روزه ترخان دکری بودنش جنی پارلمانی کردستانو کمیسیون لب او زیانی ک فراغ نیا خود باشند او زیانه پر دکری تو و کمیسیون بپی یاسای خویه تی ک خوله گذا تو اندرا بایدریش بکری تو بایدریش دکری تو دوای او ک کمیسیون بایدریش کرده همواری یاسا همولانه کن او تپجنیاریان هد تکری بکری تا پروژه هموارک پجنیاز هموارک بد ریت دسته سرکایتی پارلمان تواوی پروسی تشریع ل به پیپر روانی خوی پارلمانی کردستان بیستوی گروژه و تا به یک مانگ دتوانین اما یاسای هلبجاردن هموار بکینه و دوای اوی اما کات من لبردما و پشوی پارلمانی دتوانین باید دریش بکینه و یعنی کاتی تشریع یاسای دانان ل ناو پشوی پارلمانی به و اما شش مانگ من پیوسته بای کمیسیون راست بردره مانگی سه کتایی سه کمیسیون را دست بردره لما آی او چند مانگ اگر دسته سروکایتی پرلمان توضیح لحزبکان یا باید نهات پی که دستو برد نکن او دتوان دستو برد بکنو هم یاسای حلب جادن هموار بکرتو هم کمیسیونیش با جوری کر لعنکان سازانی لسردکن کارا بکرتو سپاس تکم دواتا گرم ولای برز سبارد بایی که قصب کن چون وا بکره دنگ در عجب بکرتو چون که بپی حلب جادنی دو حلب جادنی عراق لصدا شستی خلق بایکوتی کدوا دبی چی بکره لسراسی دستالات اپوزیسیون در گرم ولاد که دکتور سبارد بلیستی داخراو صدا وکاری هی بولیستی داخراوش لیستی داخل او به پس اوی که کوالیتی پارلمان برز دکاتو سرنزی برز چیه؟ اندامانی پارلمان کوالیتی باش بترش بکره؟ هنده چند دیگه لیانه داو کاریه نه؟ نه خیر، لیستی داخل او کوتم لبرجودی حزب بالادست کانه ای او حزبانه که چکدارو پاره هم بده سوی او لبرجودی اوانه ای لیست که پیویسته لیستی کرا و بید بو اوی که جماعه رو بزنه دنگ در بزنه دنگ به چیه داد لحالت که اگر لیسکت داخره بو تو نزنی دنگ که به چیه دی دنگ که نرخی کرسی لشونه که دیاری کراوا او کسا دنگ کان که که تو دوائه و دنگ, دنگ زیاکه دا چوره با کندیدی نزن راو با کندیدی ده تاشراوی حزب حزب کبیه و بیبات پیش او لپارلمان دایبنا چقنه بلی بده یا جنیو بشرف و کرامت یا حولاتی عراق بده لوی دانه بویه باشتر و یک کراوا بید دو بازنکان فره بازنگی بن من پیشنیاری وام کرد که دوانزه بازنه لعینی کم بلام خو دکره بازنکان زیاد کره با چوارده با پانزه بازنه اما از لعنتی که ما کج دکتر پارسگیک سوار باز نمی لعنتی که ما کی بله لعنتی که آخر هر لبر جودی حزب کانادا بید هر امانه دوباره دبنوا ام ده صلاح دارانه دوباره دبنوا گرانکاری نکرد گرانکاری بنرتی نکرد با اوی گرانکاری بدی بکرد و با اوی درفتی که هناسیک بدی به دنگ در به حالاتی گرانکاری سادش بید ببینه بچه وی خوی پیوسته که باز نکن فر باز نبن اما یک دوم پیوسته که این آمری این کمیسیون آمریکانی کمیسیون بکار میان ریه چونکی لمحه بجارنی رابردوده آمریکان دقتی دی قو شفافیت و نزاهتی حلب جارد نکنه تا اسی که برس بالا برس کرده و اگر ل 2008 در رژه تزویر لسطا لامو عراق باست کم لسطا 25 بیت ام جاره رژه تزویر کمتر لسطا 5 بوا بلا لحولی رزیابو بلا ما اگر بیتو او شوانانی که پنج مورکان دوباره بونه دو براوردی که لگل باز نکانی ترا رژه که کمه بوی اگر آمریکان بکار بین ریت و کارتی بایومتری بکار بین ریت کل ماوی امنو مانگه دا رجه کل کردوسان لسروی لسطا شاستو پینجا اگر بیتو درگا بکریت و والا کریت و بوی دک دران اوانه که کارتی کرد مودایان هیا کارتی الکترونیان هیا و بایومتری نیا بین خویان داتاکانیان تازه کن و کارتی بایومتری در کن او کاتر رجه که برستر دبیتو رجه تزویری رجه دست باشیو بگردی لیسی دنگ دران برستر ده بیتو رجی تجویریش کم ده بیتو استش بلاین پیشگیری لوه دکی که حال جرنی کردستانش که بلاین پیش منگی نو برای بسید درفت دکری با گوران کاری بید سکان خلق به هیوا بو یعنی لپروسی دنگ دان و اوانش به هیوا بون هی بگمان تو اگر راست من دم رویدم دنگ داری بر ریز کم دنگ داری بر ریز بدانشتنت لمالوا بدانشتنت لمالوا تو دو درفت در رخصینی بو امهیزه
پیش الکاره بو ام هیزه که ما فی تو دخوات یک بوی که مودای پیدا ده مجالی پیدا ده تزویر بکات دو بوی که تو نرویت نرخی کرسکی بو کم دکی تو بلام اگر برویت گرینگ نیه دنگ بچه داده بروید بجداری پروسه حل بجاردن بکید یک کلینی تزویر برتست دکی تو دو نرخی کرسی که برز دکی تو باید که وکو حل بجاردنی رابردو مانی رابردو بایکوت مکه برو سرس نرخی دنگ دان و لوی دا دنگ بچه داده تو آزادی بلام اگر نوینری شد نوید اگر کاندیدی شت نبید دنگه که خود بسوتی نه چون که نرخی کرسی که برز بید و با آماده بونه سپاستکم روپا خان کات منظور کم با سبارد بوی که چی بی کرسی لسراسی ده سلات بید نانان پرلمان بید بوی که خلق جوریگ لگل پروسی هل بجاردن آج بید و لمسلی نظام تاکسازیه شفافیه تا مسلی تارسکرینی موچه و تارسکرینی قیرانکانه بله خوی دبی خالتش هریمی کردستان بزنه که لمعای 3 سالی او خلی پارلمان و کابینه نویمی حکومت خالتش هریمی کردستان بذاره گل ذره کند سو ساعت ولی همور و کن یعنی هر لکتی پرورده و بگره که خالتشی پیت سو ساعت و اینجا خویندی بالا و اینجا موتا که بلی برین و بپاش کوتو و هر و ها برزبون نه شفافیت ل دهاد برزبون این رخی نود کسی خلق هر بیکار و بیش و هر و ها نعدالت یه چیزور و هر و ها دیال و کب کردنی آزادی و از نبودی آزادی را در برند لهری میکردستان خالص هری میکردستان دبی اویل برتاو بیه که حکومت هری میکردستان 3 ساله دهاتی ام ملت و هر و ها او هری مدا شعرت و دی باب و دو حزبی دسالات بویا پیم و لکاتی دنگ دان دبی خالص هری میکردستان سزای او حزبانه بدن نگ نتی بودنگ دان نگ بیزاری و بهیوایی ولی بکار نتیا بودنگ دان و آوان او فرصت او هلا با خویان بقوز نوابن که نرخی کرسی کم بتوال انجام دا آوان کرسی زوری نبادز بهنن او زوری نی لپرلمانی کردستان هیا لبر رابردو بینی من او زوری نی زور خراب بکار هندراوا و هر وحاوی اسانی لبرجواندی خلچرمی کردستان بوانان هشتو دربته و او پیجنیارانی لبرجواندی خلچرمی کردستان بوانان هشتو براستی او پیجنیاران برون بودیم بز و اما پیجنیاری و من هب و که بی او هیچ بارگرانی اگ با حکومت دروس بکر تنها با باشتر کردنی جیانی خلق بلان بداخوا چون که پیجنیاری اپوزیسیون با زورینه او زورینه لپرلمان هب و رایگر بوله بردمی و ام کابینه براستی کابینه اگ با که خلق لسایی ده نحساوتو هم که نحساوتو و دنجی آزادی شی کب کردو دبینی زندانه کام پر کراون لخلچی تالاگوان و آزادی خواز و هر وها او خلکی که نارازیه قسل سر ام حکومتو او ده صلاة دارانه دکا خلق دکرین کنزین زندانه کان بایده بی خلچه ریمی کردستان براستی اویل بیر بی و هر وها لکاتی دنگ دان سزای اولانانه بدات و دوباره متمنه بولانانه نداد تو برون بلای صندوق کانی دنگ دان بوی سزای خواهن ورگرین للاین من او میده تو دکتور اگر شتیکت با کرتی مالا زور با کرتی خاطر روپاک باسی اوی کرد که کمالی دادگری داتای 150,000 دنگداری زیاین هیا که لیسی دنگداری مستی کمیسیونی کرستان بله که لیسی من اما او زانیاری راس کم او بلکو جماره که 150,000 نیه بلکو 280,000 280,000 کبریتین لدنگداری کردی روشاوا کردی روشالات و کردی باکور اگر دنگداری بررس اگر تو نروید ام حزبانه او دنگدارانه دیدن سر سنقی دنگدان دنگ باوان دادن و کرسیکانی پرلمان دادن 4 سالی تر همه بگره خرابتریش کرسی زوری هم زیو امزاره پلان امزاره پیشتر کرسی زور دزراو کرسی دزراو بلا برژه 2018 کرسی دزراو که کم ترن سپاستکم رو پاکانه گشته کدما بدن سپاستکم بله سپاس نان دکین سپاس بابرزان روباگ احمد نایب پارلمانی کردستان که لابلای رو ولگل مان بوی رو دکتور سعید کاکی شهر زیبواری حال بجارد من دامی پیش اون زمینی کمیسیاره سپاس نان سپاس بوی بینی رانی برست سپاس بابو کردنم خواهتان لگم